روژی 11 سپتمبر 2001 رخراوی ئەلقاعیدە لە ڕێگای رفاندنی چەند فرۆکەیەکەوە هێرشی کردە سەر ناوەندی بازرگانی ئەمریکا لە نیویۆرک و بەم هۆیەوە نزیک بە 3000 کەس کوژران. پاش ئەم کردەوە تیرۆریستیە دورگەی گوانتانامۆ کە گیراوەکانی پەیوەندیدار بەو ڕووداوەی تێدا ڕادەگیرێ ناوبانگێکی جیهانی پەیدا کرد. گۆردن فێلد لەو ڕووداوانەدا برایەکی لەدەستداوە و هەنووکە وەکو شایەت حاڵێک سەردانی گوانتانامۆی کردووە. ئێمە هاتوینەتە ئێرە تاکو وەکو شایەت حاڵی قوربانیەکان بەشداری پرۆسەی دادگاکرد بین کە زۆری پێچوو. تاوەکو ئێستاش دادپەروەری جێبەجێ نەکراوە و تاوانباران سزان نەدران کە لە کاتێکدا بەڵگەی زۆر لە بەردەستی قازەکاندایە. والتر ڕۆیز لە تیمی پارێزەرانی تاوانبارەکانی 11 سپتەمبر و پێی وایە ئەگەر ڕەوتی دادگایی کردنەکە لە نێوخاچی ئەمریکادا بوایە ساناتر دەبوو. پەیوەندی گرتن تیانەوە ئاسانتر دەبوو، هەروەها ڕەوتی دادگایی کردنەکەش ساناتر دەبوو. ئێمە و لایەنە پەیوەندیدارەکان وەکو دەستگای هەواڵگری ئەمریکا CIA و شایەت حاڵە سەربازیەکان ئامادەی پرۆسەی دادگایی کردنەکەن. جەیمس کۆنێل پارێزەرێکی دیکەی تاوانبارەکانە و ڕەوتی دادگا سەربازیەکەی گوانتانامۆ بە گران و پڕتێچوو وەسف دەکات. ئەمریکا بڕیاری دا کە لە دەروی خاکی وڵاتەکە سنیە بنکراوەکان دادگایی بکرێن و پتر لە 800 بنکراو لێرە بوون. هەنووکە نزیک بە 30 کەس لێرە ماون و بەڕاستی پارێزگاری کردن و ڕەوتی دادگایی کردنیان پێچوویەکی زۆری هەیە و گرانترین بەندیخانەی دنیایە و ئەمەش پێچووی دیموکراسی ئەمریکایە بۆ دادپەروەری. لە سەردەمی تیۆدۆر ڕۆزڤڵت 26مین سەرۆکی ئەمریکا پاش شەڕی ئیسپانیا و ئەمریکا لە ساڵی 1898 ساڵی 1903 دورگەی گوانتانامۆ بە ڕێکەوتن لەگەڵ کوبا درایە ئەمریکا و پاشان ئەمریکا هێزی دەریایی خۆی لەو دورگەیە جێگیر کرد و تاکو هەنووکەش چۆڵی نەکردووە. گرتوخانەی گوانتانامۆش ساڵی 2002 دروست کراوە و لە کۆی نزیک بە 800 گیراو هەنووکە تەنیا 30 کەسی لێماوە و چەند سەرۆکی ئەمریکاش حەولیان داوە کە گرتوخانەکە دابخەن، بەڵام تاکو ئێستا دانەخراوە. لەگەڵ ئەوەی تا ئێستا 48 خولی دادگایی کردنی تاوانبارانی کردەوە تیرۆریستیەکەی 11 سپتەمبر لە دادگایەکی چەکداریدا بەڕێوە چووە، هیچ دیار نییە کە لە داهاتوویەکی نزیکدا ئەم پرۆسە بە کۆتایی بگا. مستر کورد، کوردستان تیڤی، گوانتانامۆ، کوبا.